مامۆستا گیان بەخێر بێی. بژی سوپاست دەکەم بەڕێزیت بەڕێزیت ئەڵێم وتم ناوی بەڕێزت؟ من ناوم پەیامە. ئا ماشەڵڵا پەیام خان گیان ماشەڵڵا. وەڵا پورە ئاسیا پێی وتم وتی کەوا لە وانەی کوردی خراپی وتی ئەگەر مەجالت هەیە بچۆ وانەی پێ بڵێ منیش وتم لە خزمەتیا ئەچم ماڵیان دەرسی پێ ئەڵێم. زۆر سوپاس بەڵام من لە کوردیا خراپ نیم. ها؟ من لە کوردیا خراپ نیم. بۆ دەرەجەکەت چەنە؟ دەرەجەکەم 92ە. 92؟ ئەی چۆن؟ تۆ بڵێی بە غەڵەت پوراسیا پێی نەوتم وانەیەکی تر بێت من بە غەڵەت تێگەیشتبم. نەوەڵا خراپ نیم لە کوردیا بەس. ئەی ئەی تێناگەم ئەی چۆن من یانی هاتووم من کەوا باشی لە دەرسەکە؟ وەڵاهی نازانم بەس. بەس چی یانی ئەگەر ئیعتیادیە یانی شەرم مەکە ڕۆم قەیچەکە لەوانەیە بە هەڵە تێگەیشتنێکە بووبێت. نا نا تۆزە لە ڕێزمانا خراپم. ها ڕێزمان ئێ بە چاوان بە چاوان نا نا وە زۆر زەرورە خۆ دەزانی زمانی دایکە کوردی پێویستە هەموو کەسی ئەو زمانە جوانە بزانێت بەڕێزی بەڕێزم لە خزمەتتام بە چاوان بە چاوان حەزەکەی کاتەکانم بۆ دانێ تۆ کەی مەجالت دەبێت؟ مامۆستا گیان کاتەکان خۆت دایەنی بە قەبری باوکم خۆت دایێ کاتی ئێمە کاتی تۆیە تۆ بەس ئەمر کە ئێمە تەنفیزی ئەکەین. ئەوە باوکمە. یاخوا بەخێر بێی مامۆستا گیان. سوپاس خاڵە عوسمان. دە تخوا خاڵەکەی لێکەرەوە با لە ئێستەوە بەینمان تێک نەچێ واز لەو خاڵە ماڵە بێنە هەر برا عوسمان کورە برێ عوسیل. باوکە. بەڕێزی کا عوسمان بەڕێزی. یاخوا بەخێر بەڵێ بەڵێ باوکمە. ماشەڵڵا ماشەڵڵا. لە چی ماشەڵڵا لە چی؟ باوکە وەڵا ماشەڵڵا لە جوە لەم جەوە لەم جەوە گەرمە ناڕوات هاوین ناڕوا. پێم خان باوکە نەخۆش نییە؟ نەوەڵا مامۆستا گیان عەیبی نەبوو. با بۆ نەخۆش نیم بەرەوەڵا نەخۆشی تەنیاییم بەرەوەڵا نەخۆش و نەقسی ڤیتامینی حب و عەشق و غەرامیاتم هەیە. دەزانی وانە وتنەوە بە هەچ تەلەبەیەک ناتوانی کەسی تر. باشە قسە ناکەم وەعد بدە. ئەخ نابێ نابێ تۆ بەڕێزت هەر دا پێم خۆشە دانیشم. ئیسراحەتی خۆت وەرگرە. زۆر ئیسراحەتم. دکتۆری نەفسانیم پێویستە. وەڵاهی دەرس وا ناوترێتەوە بەشکەم ئیزنی بەی بۆی کات دابنێین. مامۆستا مورتاحە تۆ بڕۆی. ئەی باشە قسە ناکەم وەعد بێ قسە ناکەم نابێ دانیشم. کاکە عوسمان گیان خۆ دەزانی ئێمە ئەگەر بمانەوێ وانەیەک بڵێینەوە ئەبێت جوان تێیان بگەینین نابێ کەسی لێ بێ بێ شوێنەکە زۆر هادی و بێدەنگ بێ. قسەکەو عەینەن خۆ جوانە نازانم ئاسیا بۆ نەهاتەوە. سپاست دەکەم بۆ ئاسیا بۆچی باوکە؟ ئەخە بۆی تەعارفمان پێ بکات ئەو لەگەڵ تۆیا من لەگەڵ ئەوە ئەو لەگەڵ منە. فەرموو کا عوسمان گیان فەرموو بۆی کاتی بۆ دانێم هەرچەند ئەمڕۆ کاتەکە ناگونجێ من کاتێکی تری ئەمەوە دەرسی پێ ئەڵێم. نا نا ئەمڕۆ بەس تەعارفە. بەڵێ بەڵێ. ناڕێ بە قەبری باوکم من ئەڕۆم ئەو ئەگەر هێشتم تۆ بڕۆی پیاو نەبم. عەفو کا عوسمان گیان فەرموو. بەسەر چاو کا عوسمان فەرموو. داوای لێبوردن. یاخوا بەخێر بێی مامۆستا ماشەڵڵا. باوکە گیان ئاو بێنە مامۆستا گیان. ئەگە عەزینی قومی ئاو بۆی. مامۆستا گیان بەخێر بێی ڕووی نەبێنە. سپاس دەکەم. سپاس. عەفو تخوا. مامۆستا گیان دەی با من جێتان بێڵم. عەفو لێم نەکەم. چی بوو؟ مامۆستا مامۆستا گیان یەک دەقە. ئەمە شێتخانەیە ئاسیا چی پێکردن ئەوە چی بوو زریک هەیە؟ وەڵا باوکە ڕای مامۆستا ئەوان ڕای کرد و چانتاکەشی نەبردووە شتێکتان هەر کردووە قسە بکەن هیچتان نەکردووە؟ ئەی بۆ زریکانی مامۆستا ئاوات مامۆستا ئاوات نەڕێ حەیاتم نەرۆ نەبێ عوسەم چەند مونەر دەست دابێنن. یەس.